مناڵێک لە نەخۆشخانەی دهۆک لەدایک بوو ژنی مامی بە ڕەزامەندی دایکی وەکۆیەڵێ بردوویەتیە دەرەوە داوێتی بافرەتێک بە 1100 دلار. مناڵەکە کچا دایک و باوکی فەقیر حاڵ و زۆر نەدارن دەڵێن نەمان بینی بردیە. ئایۆب دەسری پەیامنێری ڕوودا و قسەی هەردوو لای وەرگرتووە دایک و باوکەکە دەڵێن ئاگامان لێنە بۆ فرۆشراوە. ماڵەکە کرێچین باوکیان بۆ یاخچی پێڵاوە لە دهۆک چوار مانگە قاچی شکاوە ئیشی نییە. مامی قسەیەکی ترەکە ئەڵێ براژ نەکەم دایکی ئەو مناڵە کە دووگیان بووە چەندجارێک بە ژنەکەی منی و تۆ شەش مناڵمان هەیە ئەمەیترم پێ بە خێو ناکرێ وە زەمان زۆر خراپە. ئەگەر یەکێگە بێ بە بێ پارایەمێ. ژنی مامی لە فەیسبوک وێنەیەک چە تازە لەدایک بووەکەی داناوە ئافرەتێک هەن لە دهۆک گوتوێتی ڕسمەکە لا بە منەمەوێ. هاتووە مناڵەکەی لەم ژنە وەرگرتووە. ژنمام دوایی 1100 دلاری داوە بە دایکەکەی توێتی ئەو ژنە بۆیەوەی داناوە. دایکی مناڵەکەڵێ من داوای پارەم نەکرد بوو. ڕوودا و هەڵیدا تەلەفۆنی ئەو ژنە بکە مناڵەکەی بردووە. ئەڵێن وەڵام ناداتەوە ژمارەکەیان بە پەیامێری ڕوودا و نەداوە. بەری هەفتیەکی ڤان دو هەفژینان زەڕووکەی بووە. ئەو دبێژن بەری ببینن زەڕووکێ وان هاتیە فروتن. بتنێ گرتەیەکە ڤیددیوێ دەیکەوی هەیە. بەری هنگی گوتیە ژن تیاخۆ نەشێم زەڕۆکی خۆ خوددانکەم بدە کەسەکێ دی ژبەرک و مە شەش زەڕۆک هەنە. وێژی لێ پەیچەکی بەڵافکرە. ژنەکە بیانی 1100 دلار داینە دایک و بابێن زەڕۆکی و زەڕۆک بخوبرە. لێنووکە ئەو دبێژن مە زەڕۆکی خودوێت. ژنتیە خو بدەکی ئیکی وەسە و ئەس نیاسم هەمی گەڤاو بیتە دەف من ئەسوی ماڵێ ببینم. ئەوی ڕەبووداەکی وەسە خو تەلەفۆنی قفلگیری خونی شا من نادەتن. ئەس هاتما ماڵێ من زرێت خۆ کرن من گوتی کا کچا من گوتیە بری. حتان و کە من نادیدە. خودێنە تا من نابە بە کوتوبیژە کچکی فروشم. الحەمدلله تەمای منەت ماڵی دنیایداە. ئەسڵان وەکی ڤیابشۆ لە چی بویژی نە من ئەس پتحسیم ناژین کۆمن. ئەم تخاستیە بوو ئەس ماڵ بووم پێ من سەر بۆ لیفکۆ بوو. پشتێمێکی تقریبا ساعت دوازدە ئیکێکی من تەلەفۆنەوەی کرد گوتی بچێکی چۆە گوتی بۆشە. پشتی ساعت ئیکونی بێوێ بە منەزانانی ئەمااف کچکە بەرزە بوو. خۆمانە دیتیێژی نەمە دیتە ناوێ دیتە. هەمە من دنیا دەچ نەبێت بەست ئەف کچکە زڕی دەبەر سنگی دەیکە خۆ مرۆدا من هەبێ. لە دەف مامێ زاڕووکی بابەت جیاوازە. ژبەرک و وی شەهت حال هەنە. گەلێک جاران دایکە زاڕووکی داخواست ژێگریە زاڕووکی وان بدەنە کەسێکی. ئەو ژنە زەڕووک بی دیار نینە. بچی زەکی دە بەشتە خودی نەدا بەێشتا ئەمری دوهای بوو تا تەماڵەمە هەڕوت گوت بچیکی خۆ ئەناشیم خۆدانکەم جامێرە کەل داینێ دە خۆدانکەین. هەتا بچگرمە گوتیژی بچی ئەمە بدەمە ئەم دو خۆدانکەین گوتی ناوەڵە مدوێت داینەیەکی بەرچۆێ مانە بتن دام نەبی نەبە بلا بۆ یکی بتن مانەبێت ئەویعاالێ. بچیکردمە ڕۆ بوو یک بۆ دیت ژنکێک دیت دوێ سەر تەلەفۆن ێژی ڕقەمیژێ داخرەوەە. مالباتە زەڕووکی و یا مامەوی کێشا زەڕووکی گەهاندیە ڕێڤەبەریە تەوانن ڕێکخستی نوێسینگەها دهۆکێ. بۆ ئێکلاکردنا کەی سێوی دیفچۆن تێدات هێتەکردن بۆ ئێکلاکردنا کەی سێوی. زەڕووکێک دەوێ نەخۆشخانەڤە بە شێوەیەکی ئاسایش دایک بووە. لێ هێشتا هەفت ڕۆژێن ژیە خۆ تەمام نەکردین دوسە کاڵا هاتینە تۆمارکردن. ئێک لایە دایک و بابێنوی ڤە و ئێک ژی دژی دایک و بابێنوی. ئەیوب نەسری ڕووداوە دهۆک.